Zêdetir ser vê mijarê radiwestîn mêvanekê min heye ji Silêmaniyê birêz Diktor Xalid Heyder pisporê aboriyê. Dembaş diktor. Çend salên derbasbûyî de kêşeka ya zor hebû derbarê budcê de hemû carekê ev proje yasa diçû perlemanî lê komeka hinceta ve komeka pasawa ve nethate jêbecêkirin. Ev rêkeftina di navbera Herêma Kurdistan û bêjin hikûmeta federalî de derbarê şandina petrolê Pirrika Somoy dê çend karîgeriyê li ser pesendkirina projeyasa budcê ketin wekî xwe. بەڵێ زۆر سپاستان ئەکەم بە ناوی خۆی بەخشندەی مێهرەبان خۆی تەبعەن ئەم هەنگاوە ئەبوایە ئێمە زووتر ئەم هەنگاوە یاخود ئەم بابەتەمان ئەم بڕیارە یاخود ئەم ڕێکەوتنەمان بکردایە هەر لە دوای 2004 2005 ئەبوایە ئەم بڕیارەمان بدایە کە هەناردەکردنی نەوت لە ڕێگەی سۆمۆوە بوایە، بۆ؟ لەبەرئەوەی بەڕاستی ئەو کاتە وەکو ئابوری هەرێمی کوردستان لە توانا و ئیمکانیەتمان نەبوو کە ئێمە بوەستینە سەر قاچی بە توانا و بە ئیمکانیەت بۆ ئەوەی کە بتوانین سەروەت و سامان و ئابوری خۆمان بەڕێو ببەین، لەبەرئەوەی ئەو کاتە ئێمە ئامادە نەبووین بەو شێوازە کە ئێستا هەین ئێستا ئەم دەقەیە. هەرچەند ئێستەش کە گەڕاوینەتەوە بۆ بەغا جاریکی تر ئەمە هێشتا با بڵێین یانی با بڵێین ئەتوانین ناوی بنێن هەنگاوێکی زانستیانەیە و هەنگاوێکی ڕاست و دروستە لە ئاڕاستەیەکی ڕاست و دروست بەڵام ئەبوا ئیتر لەمەو دوا بێ فێر ببین چۆن بتوانین لەمەو دوا وردە وردە وا بکەین کە ئیستیفادە لەم هەنگاوە بکەین ئیستیفادەکە و سوودەکەمان چییە؟ لەوەیە کە ئێمە مادام داهاتی گشتی هەرێمی کوردستان، داهاتە گشتییەکە نەک تایبەتەکە، بچێتە ژێر چاودێری حکوومەتی فیدراڵی یاخود حکوومەتی ئیتیحادی، مەعنای ئەوەیە ئیتر ئێمە با بیر بکەینەوە لەوەی کە چۆن کەرتی تایبەتمان ئەکتیڤ بکەین. ئینجا لێرە پرسیا، تەبعەن ئەوەشتان بۆ ڕوون ئەکەمەوە. ئینجا لێرە پرسیارەکەی جەنابتان تا چ ڕادەیەک ئەمە کاریگەری ئەبێ لەسەر ئەوەی کە بودجەی ئەم سێ ساڵە کە ڕاگەیانراوە، تەسەورەکەم ئەمەش خاڵێکی ئەرێنی بێ بۆ پشتگیریکردن لە پەسەندکردنی بوجە لەبەرئەوەی نوێنەرانی خۆمان لە بەغا بە هەموو حزبەکانەوە و کە لەوێن ئێستا تەسەورەکەم پشتگیری ئەم هەنگاوە ئەکەن و پشتگیری ئەوە ئەکەن کە بودجەکە پەسەند بکرێت و لە بەرژەوەندی کوردیش بە تەئکید بێ بۆ خاڵێکی زۆر سەرەکی ئەوەیە کە ئەو حسابە بانقیە کە ئەکرێتەوە بۆ هەرێمی کوردستان لە بانقی ناوەندی عێراقی و لەژێر چاودێری حکوومەتی عێراقی و لە هەمان کات بە ئیدارەکردن و تەسەروفکردنی حکوومەتی خۆمان، حکوومەتی هەرێمی کوردستان، ئەمە وای لێکا کە ئێمە بتوانین یەکەم نەوتەکە بە نرخێکی گرانتر بفرۆشین لەوەی کە ئێستا ئەم دەقەیە ئەیفرۆشین، لەبەرئەوەی ئێستا وەکو هەرێمی کوردستان ئەیفرۆشین باشە نەک وەکو دکتۆر دەوڵەتی تۆ عێراقی، باسی ئەوەت بەڵام کرد کە ئێستا کە ڕێککەوتنەکە بچێتە بواری دکتۆر ببورە تۆ باسی ئەوەت کرد کە پێویست بوو بەڵێ. لە لە 2005 ەوە یان زووتر حکوومەتی هەرێمی کوردستان ئەم هەنگاوەی نابا. تۆ پێت وایە حکوومەتی هەرێمی کوردستان بۆ خۆشی خۆی بۆ دڵی خۆی بەڵێ. ئەم بریارەی دابوو کە بە سەربەخۆیی نەوت هەناردە بکات یان کۆمەڵێک هۆکاری دیکە هەبوون ڕەنگە ئەگەر هۆکارەکان دووبارە بکرێنەوە بگەڕێنەوە هەمان هەمان باری 2014؟ من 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 تەسەوری وەکو هاوڵاتی وەکو هاوڵاتیەک تەسەوری ئەوە ئەکەم زیاتر ئێمە گرنگیماندا بە بوونی هەرێمی کوردستان وەکو قەبارەیەکی ڕەسمی تر لەوەی کە بیر بکەینەوە لە بابەتە ئابووریەکەی یعنی ئەوە و بەلامانەوە گرنگە تەسەورەکەم بەلای هەموو تاکێکی کورد گرنگە کە ئێمە فعلا حکوومەتێکی توند و مەبەستم وەکو وەکو قایمی بوارە زانستیەکان و بوارە ئابووریەکان مەبەستم ئەوەیە حکوومەتێکی وامان هەبوایە بیتوانیایە بە نمونە بژێوەیەکی ژیانێکی تەندروست و باش دابین بکردایە بۆ هاوڵاتیانی خۆی. ئەمە تەبعەن ئەوەی کە زۆر گرنگ بوو بۆ هاوڵاتی کوردستان بۆ حکوومەتی هەر کوردستانیش ئەو کاتە وابوو بەڵام کە ئێمە بۆمان دەرکەوت کە وردە وردە ئێمە ئیمکانیەت و توانای ئابوریەکە ئەوەی کە هەیە لەو ئاستە پێویستە نیە، ئەبوایە ئێمە ڕێکەوتنمان بکردایە لەگەڵ بەغایا تا بگەینە ئاستێک کە بتوانین ئیدارەی خۆمان بە سەربەخۆی بکەن، ئێستاش وەکو عەرزی جەنابتانم کرد ئێستاش هێشتا درەنگ نیە، ئەم هەنگاوە ڕاست لەوانەیە پشت ببەستێ بەو بڕیارەی کە لە پاریس دراوە و و وردە وردە وای لێکردووە کە ئیتر تورکیە نەتوانێ نەوتی هەرێمی کوردستان هەناردە بکا بێ موافەقەتی بەغا، بەڵام ئێستا ئەتوانین لەگەڵ ئەوەشا ئێمە بڵێین مادام دووبارە یەکەمەوە بۆ جەنابتان مادام داهاتی حکوومی داهاتی گشتی ئەچێتە ژێر چاودێری بەغا. و با بڵێین تا ڕادەیەکی زۆر کۆنترۆڵکردنی ئەوان و ئێمە خۆمان تەسەروفەکە و ئیدارەکە لای خۆمان بێ، باش ئەمە دکتۆر. هێشتا درەنگ نییە لەوەی کە ئێمە بتوانین کەرتی تایبەت لێرە کەرتی تایبەت ئەوان ناتوانن بێن چاودێری لەسەر کەرتی تایبەت بکەن، بەڵێ. کەرتی تایبەت هیچ عیلاقەی بە داهاتی گشتیەوە نییە، ئەتوانین وردە وردە وای لێ بکەن کەرتی تایبەت بەهێز بێ، کەرتی تایبەت ببێتەوەی کە باشە ڕابەر بێ دکتۆر. لە ئیدارەکردنی ئابووری هەرێمی کوردستان وەکو ئەوەی ئەگوزەرێ لە ئەگەر ببوری جەنابت بەڵێ. لە وڵاتە پێشکەوتووەکان، مەعنای ئەوەیە لێرە ئێمە ئەتوانین جارێکی تر داهاتی ئابووری هەرێمی کوردستان کە دوو بەشی هەیە داهاتی گشتی و داهاتی تایبەت، ئەگەر باش. بتوانین داهاتە تایبەتەکە وا لێ بکەین زاڵ ببێ بەسەر داهاتە گشتیەکە ئەو کاتە ئەتوانین بڵێن ئابووریەکەمان و هەرێمی کوردستان هەنگاو ئەنێ بەرەو پێشکەوتن و بەرەو زۆر باشە پەرەپێدانی دکتۆر. ئابووری. زۆر بە کورتی ئەگەر وەڵامی ئەو پرسیارەم بەیتەوە. ئێمە باسی ئەوەمان کرد کە ئەم ڕێککەوتنەی نێوان هەرێمی کوردستان و حکوومەتی ناوەندی کاریگەری لەسەر بودجە دەبێت و پەسەندکردنی وەکو خۆی. پێت وایە وەکو پسپۆرێکی ئابووری ئەم ڕێککەوتنە کە نەوتی هەرێمی کوردستان بە هاوبەشی لە ڕێی سۆمۆ دەنێرێت لەمەو بەدوا ئیتر ئەو بەهانە و پاسەوانەی کە پێشتر هەیانبوو نامێنێت و ئاوەدانی لە ناوەڕاست و خوارووی عێراق دەست پێدەکات یان ئەوانەی کە پێشتر هەبوو هەنجەتێک بوو بەهانەیەک بوو؟ بە کورتی ئەگەر وەڵام بەیتەوە. بەڵێ، بەدەر لە هۆکاری سیاسی، هۆکارێکی زانستیانە و ئابووریانە، بەڵێ، پێم وایە فعلەن ئەگەر وا ببێت، ئیتر هیچ پاساوێکی نامێنێ حکوومەتی فیدراڵ ئەبێ مانگ بە باش. مانگ پارەی چۆن بۆ بۆ پارێزگەکانی تری عێراق ئەینێرێ ئەو شێوازە ئەبێ پابەند ببێ بە بەند با بڵێین فەقەرات و بەندەکانی ئەم بڕگەکانی ئەم ڕێکەوتنە و بە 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 چۆن ئەڵێن لە کاتی خۆی پارە بنێرێ بۆ حکوومەتی هەرێمی کوردستان بۆ بواری بەکارخستن واتە تەشغیلی و بۆ باش. بواری وەبەرهێنان واتە ئیستیثمار یاخود ئەوەی کە تایبەتە بە پەرەپێدانی ئابووری لە بواری پرۆژەکان. بەڵێ. دکتۆر خالد شارەزای ئابووری سوپاس لە سلێمانیەوە کە لەگەڵمان بووی.